بەڕێزان لەگەڵتان بەردەوامین لەم تەوەرەی بەرنامەکەیا باس لە کەمخوێنیەکەین، کەمخوێنی چییە، جۆرەکانی کەمخوێنی چین، چی باشە بۆ کەسانی کە تووشی کەمخوێنی بوون یان نیشانەکانی کەمخوێنی چییە، هەروەها چی زیانی هەیە بخورێت یان بخورێتەوە، بۆ کەمخوێنی خراپە و کارێکی باش نییە ئەگەر ئەم خواردن و خواردنەوانە بەکار بێنرێت، لەگەڵ ئەوەی کە هەندێک خواردن هەیە سوودی لێ بینین، هەندێک خواردن و خواردنەوەش هەیە کە زیانی هەیە. بێگومان وایە بۆ کەسانی کە کەم خوێنن نەخورێ باشترە. هەندێک جاریش هەیە ئەو کەسانەی کە کەم خوێنن پێویستەکا کە خوێن وەربگرن واتە خوێنیان تێ بکرێ بەوەی کە خۆمان باسیەکەین. هەندێک خواردنیش هەیە بێگومان بۆ کەسانەی کە کەم خوێنن باشن. بێگومان ئەمڕۆ پزیشکەکەی کە میوانی بەرنامەی ڕۆژێکی نوێیە، وەڵامی تەواوی پرسیارانەمانەیەتەوە، پرسیاری زۆریشمان هەیە بۆ ئەم بابەتە، چونکە کەسانێکی زۆر هەن ئەڵێن تەنانەت خواردنمان باشە، گۆشتە خۆین، زۆر شتی تر هەیە کە ئێمە ئەیخۆین بەڵام هەر کەم خوێنین. بە بزانین ڕێژەی خوێن لە لەشی ئێمە چەند بێت باشە و ئایا بەپێی تەمەنەکان چۆنە و هەندێک بابەتی تر لەگەڵ زۆر بەڕێز دکتۆر شوان عەلی تۆفیق پسپۆری نەخۆشیەکانی خوێن و شێرپەنجەی خوێن گفتوگۆ بکەین. دکتۆر گیان سڵاو لێ بێ، بەخێر هاتی. زۆر سپاس، بەخێر هاتی. دکتۆر سەرەتا پێمان بڵێ کەمخوێنی چییە؟ پێناسەی بەڕێزتان بۆ کەمخوێنی چییە و جۆرەکانی کەمخوێنی چییە؟ بەڵێ، ئێمە سەرەتا ئەبێ بزانین پێناسەی خوێن چییە. خوێن ئەو شلەمەنییە کە بە لەشا ئەگەڕێت و بەرپرسە لە گواستنەوەی بابەتە خۆراکییەکان و ئۆکسجین لە سییەکانەوە لە کۆئەندامی هەرس و جگەر بۆ خانەکانی لەش، بۆ هەموو بەشەکانی لەش. لێرە گرنگی خوێن لە چەند شتێکی کەشایە وەکو ڕێکخستنی پلەی گەرمی و بۆ بەرگری لە نەخۆشی و چەند بابەتێکی کە کە بۆ خوێن زۆر گرنگە لێرەیە. کاتێک کە کەسێک شوێنێکی برینارە بێت، خوێن بەرپرسە لە وەستانەوەی ئەو خوێنە و کە برینەکە ساڕێژ بێتەوە. بۆیە خوێن زۆر گرنگە بۆ هەموو کەسێ لە ئێمە. ئۆرگانێکە کە هیچ کەسێ لە ئێمە بەبێ خوێن ناتوانێت بژی و کەمبوونەوەی خوێن، کە ئەڵێین کەمبوونەوەی خوێن لێرە مەبەستمان دابەزینی ڕێژەی هیمۆگڵۆبینە. هیمۆگڵۆبین ئەو ڕەنگە سوورەیە کە لە خوێنە کە ئەیبینین ئێمە، کە گرنگترین پێکهاتەی خوێنە کە بەرپرسە لە گواستنەوەی ئۆکسجین بۆ بەشەکانی لەش و کە ئۆکسجین کاتێک کەم بێتەوە لە لەشا یان توانای خوێن کەم بێتەوە بۆ گواستنەوەی ئۆکسجین، ئەو کەسە خانەکانی لەشی ناتوانن وزە بەرهەم بێنن بە شێوەیەکی تەواو، کە وزەش کەم بووە لە خانەکانە، ئەو کەسە چەند نیشانەیەکی لێ دەرئەکەوێت وەکو بێهێزی، سەرئێشە، تەنگەنەفەسی، لێدانی دڵ خێرا ئەبێت، ڕەنگی ئەو کەسەش سپی ئەبێت لەبەری کەوتمان ئەو ڕەنگە سوورەی کە لە خوێنایە بە هیمۆگڵۆبینەکەیە. کەمبوونەوەی خوێن مەبەستمان لێرە کەمبوونەوەی هیمۆگڵۆبینەیە، واتە نیشانەکانی کەمخوێنی بە گشتی ئامانەن کە باسمان کرد. دەست خۆش دکتۆر. بابەتێک کە ئێمە هەمیشە لێرە و لەوێ گوێمان لێ بێت ئەویش ئەڵێن کە چین بۆ با بڵێم فەحسی خوێن، بۆ پشکنینی خوێن، هەمیشە ئێمە خۆمان حەزەکەین لەگەڵ هەر بابەتێکی ترا ئەڵێین تخوا با بزانین ڕێژەی خوێنەکەشمان چەنە. ئەمە زۆر جار ئەمە ڕوو ئەیات. ئینجا پێمان بڵێ بە پێی تەمەنەکان پێویستە کات ڕێژەی خوێنی لەشی ئێمە چەند بێ؟ من ئەوەی کە بیستبێتم و ئەزانم ئەڵێن سەروو 80 بۆ خانمان، نازانم بۆ پیاوان سەروو 90، زۆر بابەتی تر هەیە. جا تۆ بە دروستی پێمان بڵێ ئایا بۆ مناڵان و بۆ خانمان و بۆ پیاوان لە بە پێی تەمەنەکان چۆنە؟ ئەگەر چەند بێت ئیتر ئێمە ڕێژەی خوێن لە لەشمانا ئاساییە؟ بەڵێ زۆر ڕاستە. ئێمە هیمۆگڵۆبین بە گرام بۆ هەر دیسیلترێک ئەپێورێ. ئێمە کە ئەمە شێوەیەکی زانستیە بۆ باسکردن لە کەمخوێنی یان ڕێژەی ئاسایی خوێن، بەڵام لای خۆمانەوەی کە زیاتر باوە ئەو ڕێژە سەیەیە، بەڵام ڕێژە سەیەکە زۆر لە ڕووی زانستیەوە ڕاست نییە. ئێمە ئەبێ بە گرام باسی کەین، گرام بۆ هەر دیسیلترێک. ئەو کێشەیەمان زۆر تووشە بێ بەڕاستی لە ڕۆژانەیە، بەڵام ئێمە بە گرامەکە بێ لە سەداکەش پێمان بڵێ بووی خەڵکانێکن ئێستا بینەری ئێمەن تێبگەن لێمان. تێبگا لە شتەکە چۆنە. سەرەتا بە پێی پێناسەی کەمخوێنی لە ڕێی WHO ڕێکخراوی تەندروستی جیهانی کە دیاری کردووە بۆ پیاوان ڕێژەی هیمۆگڵۆبین بە گرام ئەبێ لە 13ەوە تا 17 گرام بێ بۆ هەر دیسیلترێک، بۆ ئافرەتانیش ئەمەکی تەمەن بڵێن گەورە ساڵان لە مناڵان نەختێک جیاوازە ئەکەین، بەڵام بۆ خانمان 1 گرام لەوە کەمتر، واتە لە 12ەوە بۆ 16. ئێمە ئەوەنگە کەڕەت 15 ئەکەین بۆمان دەرەکەوێت ڕێژە سەیەکە ئەبێت چەند بێت. بۆ نمونە ئەگەر بۆ پیاوان بڵێن کەمترین ڕێژە 13 بێت، ئەبێ ئێمە بڵێن 13 کەڕەت 15 بۆمان دەرەچێت کە ڕێژە ئاسایەکە ئەبێ چەند بێ. ئاوە بەو شێوەیە بەگشتی لە پیاوانە ئەبێ لە 80 کەمتر نەبێ، 80 هەتاکو 100. بۆ ئافرەتانیش بە نزیکەی 6 پلە لەوە کەمتر، واتە لە 74ەوە هەتاکو 94 لەسە. ئەمە ڕێژەی ئاسایی خوێنە بۆ ئافرەتان و بۆ کەواتە گەر چین پشکنینمان کرد خانمان لە سایە 80 بڵێن 74 بۆ 94% بێ ئەمە نۆرماڵە ئاساییە نەترسن. بۆ پیاوانیش 84 بۆ 80 بۆ. باشە چۆن باسی کەمی ڕێژەی خوێنەکەین و باس لە مەترسیەکانەکەین، زۆری ڕێژەی خوێنیش مەترسی هەیە؟ بەڵێ بە هەمان شێوە، بەڵێ بێگومان. بەڵام لێرە ئێمە کەم خوێنی خۆی لە خۆیان نەخۆشی نییە، بەڵکو وەکو ئاوێنەیەکە بۆ نەخۆشیکە شتێکی کەمان پێگەیەنێ کە ئەم کەسە کێشەیەکی کەی هەیە، نیشانەی نەخۆشیکەیە، نەک خۆی وەکو خۆی دەستنیشانکردنی نەخۆشی نییە. تەنها ئەوە ئێمە ناتوانین بڵێم کەسە تەنها کەم خوێنە، ئەبێ هۆکاری هەبێت، بە پێی هۆکارەکەی جیا ئەکرێتەوانێ جۆرەکانی کەم خوێنی. باوترین جۆری کەم خوێنی بەهۆی خۆراکی ناتەندروستەوەیە یان خوێنبەربوونی بەردەوام. خۆراکی ناتەندروست وەکو چی؟ وەکو ئەو کەسانەی کە ئەبینیت خۆراکیان ناڕێکە، زیاتر لەوانەیە بەهنێ بڵێن بە خۆراک بخۆن کە ئاسنی کەم تیا بێت. ئاسنیش گرنگترین پێکهاتەی ئەو مادە سوورەیە کە لە خوێنایە، کە ئەو خواردنەیە کە خۆن ئەو کەسان ئاسنی کەم تیا بێت تووشی کەم خوێنی ئەبن. وەکو ئەو ئاسنەش زیاتر لە گۆشتا هەیە، بۆ ئەو کەسانەی کە بڵێن نەباتین کە گۆشت ناخۆن ئەگەری زیاتر هەیە کە تووشی کەم خوێنی بن. هەروەها خوێنبەربوونی بەردەوام کە باسمان کرد بە تایبەتی لە خانمانە، لەبەرئەوەی کاتی سوڕی مانگانە بڕێکی زۆر خوێنیان لێ ئەڕوات و لەوانەیە لە ڕێی خۆراکەوە نەتوانن قەرەبووی کەنەوە تووشی کەم خوێنیە بن. بۆیە ئەوترێ لە سادەی خانمان لە تەمەنی 15 بۆ 45 ساڵ لە سادەیان کەم خوێنن بەهۆی کەمی ئاسنەوە. ڕێژەیەکی زۆر زۆرە، باسی هەموو کۆمەڵگا ئەکەین، هەموو خانمان. دکتۆر ڕێژەی خوێن پەیوەندی بە بە بڵێم بوونی ئاسن و ڤیتامین دی و زۆر شت لەم بابەتانەی تر هەیە لە لەشی ئێمە بە تایبەتیش بۆ ئاسن، چونکە زۆر کەس هەیە ڕەوەند دەڵێ من فەحسی خوێنەکەم خوێنەکەم ئاساییە یعنی لە سەروو هەشتاوەیە بەڵام ئاسنم کەمە، ئەمە هیچ پەیوەندیەکیان بە یەکەوە هەیە واتە ئەو دوو ڕێژەیە یاخود نەخێر؟ بەڵێ بەڵێ بە دڵنیایی. ئێمە وەکو وتمان ڕێژەی خوێنی ئاسایی جیاوازە پێی ڕەگەز و تەمەن. لە مناڵە سەرەتا کە لەدایک ئەبێ ڕێژەی خوێنی بەرزە، دوایی دائەبەزێت. بڵێن لەوانەیە ئەگەر ئەو ڕێژەی کە باسمان کرد بۆ گەورە ساڵانێک ئەگەر نزیکەی لە سادە لەوەش زیاتر بێت کاتی لەدایک بوون ئاساییە، بەڵام دوای ئەوە دائەبەزێت بۆ ئاستێک کە لە ڕێژەی گەورە ساڵان کەمترە، بە تایبەتی لە تەمەنی یەک ساڵەوە هەتاکو ئەگاتە تەمەنی 14 و 15 ساڵ، ئەو کاتە ڕێژەکە ئەگاتە ڕێژەی گەورە ساڵانێک. لێرەیە هۆکارەکەشی زیاتر ئەگەڕێتەوە بۆ هەنێ گۆڕانکاری لەش و هۆرمۆنات و ئەوانە. سەبارەت بە کەمی ئاسنەوە کە گرنگترین هۆکاری کەم خوێنیە، کە زۆرترین نەخۆشی خوێن کە هەیە کەمی ئاسنە و کەم خوێنیە بەهۆی کەمی ئاسنەوە. پێ هیمۆگڵۆبین وەکو باسمان کرد لە دوو بەشی سەرەکی پێکهاتووە، یەکێکیان پێکهاتەی ئاسنە، دووەمیان گڵۆبینەکەیە. هیم کەواتە کەڵێن هیمۆگڵۆبین، هیم ئاسنەکەیە، گڵۆبینیش ئەو پرۆتینێکە لەگەڵ ئاسنەکە بەیەکەوە توانای هەڵگرتنی ئۆکسجینیانە بێت. کاتێک کە ئاسن کەم بێت لەش توانای دروستکردنی خوێنی نابێت. بە هەمان شێوە ئەگەر لەش توانای دروستکردنی پرۆتینەکەی نەبێت کە گڵۆبینە، کە نەخۆشی بۆ ماوەکان گرتەوە زیاتر وەکو تەلەسیمیا کە ئەویش زۆر باوە لای خۆمان. ئەگەر باسی تەلەسیمیا بکەین نزیکەی لە سا پێنجی کۆمەڵگای خۆمان هەڵگری تەلەسیمیایە، واتە ڕێژەی خوێنیان کەمە لە 20 کەسا یەکێک هەڵگری تەلەسیمیایە لە کوردستان لای خۆمان. ئەو ڕێژەیە سەر ئاستی جیهان لە سایەکە، بەڵام لای خۆمان زۆر زیاترە لە سا پێنجە. چیە لای خۆمان زۆرترە؟ بەڵێ هۆکارەکەی بۆ ماوەیە. ئێمە لە ناوچەی دەریای ناوەڕاست ئەژین، ئەو نەخۆشیەش ئەو بڵێن ئەو گەلانی کە دەوروپشتی دەریای ناوەڕاست ئەژین هەیانە، واتە توانین بڵێن وڵاتانی ئیتالیا و یۆناان و میسر و تورکیا ئەمانە هەمووی ئەو کێشەیان هەیە. کوردیش یەکێکە لەو گەلانەی کە نزیکە لە دەریای ناوەڕاست و ئەو نەخۆشی بۆ ماوەیە لەم ناوچەیە زۆر بەربڵاوە. لێرە بەس ئەم نەخۆشیە خۆشبەختانە زۆربەی خەڵک هەڵگرە، هەستی پێ ناکات، پێی نازانێت، بەڵام کێشەیەکی کە لەوانەیە دروست کا کاتی زەواج. بۆیە لێرە زۆر گرنگە ئێمە ئاستی وشاری کۆمەڵگا بەرزکەینەوە لەوەیە کە کەسانی کە هەڵگری تەلەسیمیا بن نابێ زەواج کەن. لەبەر ئەوەی ئەگەری ئەوە بێت کە مناڵێکیان بێت کە جۆرە قورسەکەی تەلەسیمیای هەبێت کە تەنها چارەسەرەکەی خوێن تێکردنە لێرەیە بۆیە لێرە هەر کەسێک ڕێژەی خوێنی لەشی کەم بێت ئەچێتە قاڵبی تەلاسیمیاوە؟ نەخێر. یاخود هەندێک نیشانەمان پێ بڵێ دکتۆر ئێمە لەوانەیە بێ ئاگا بین لەوەی کە لەوانەیە کەم خوێن بین یاخود ئەم گرفتەمان هەبێ ئەم کێشەیەمان هەبێ لە لەشا وەزە مە نەخۆشی نیە بەڵکو گرفتە لەوانەیە گرفتێکی لەم شێوەیەمان هەبێ بەڵام ئێمە خۆمان هەستمان پێ نەکردبێ و نەشچینە قاڵبی تالاسیمیاوە ئەو نیشانانە چین؟ گرنگترین شت ماوەی کەم خوێنیەکەیە کەسانی هەڵگری تەلەسیمیا هەموو تەمەنیان کەم خوێنن لەو کاتەی کە شەش مانگ دوای لەدایک بوونیان هەتاکو لە ژیانا بن کەم خوێنن واتە ماوەکە گرنگترین شتە بەڵام هۆکارەکانی کە وەکو خوێنبەربوون وەکو هۆکاری خۆراکی ئەو کەسە لە تەمەنیا تووشی ئەبێت واتە ئەتوانین بڵێین دوای ڕووداوێک یا دوای گۆڕانکاریەک لە شێوازی ژیانی ئەو کەسە خۆراکیە دروست بوو بێ کەم خوێنێکە بۆیە یان توشبوونی بە نەخۆشیەکی کە بۆیە لێرە ئەتوانین بڵێن ماوەی کەم خوێنێکە گرنگترین یەکێکە لە گرنگترین شتەکان کە نیشانەکان کە بۆ ئێمە ئەتوانین بڵێن ئەم کەسە لەوانەیە کەم خوێنێکی بۆ ماوەیی بێ یان بۆ ماوەیی نەبێت. پاش ئەوە بێینە سەر نیشانەکانی کەی کەمخوێنی وەکو باسمان کرد لە سەرەتاوە بێهێزی و زوو هیلاک بوون و بێتاقەتی سەرێشە دڵەکوتێ یان خێرا لێیانی دڵ ئەمانە هەمووی نیشانەی کەمخوێنین لەگەڵ سپیبوونی ڕەنگی پێست. پاش ئەوە بێینە سەر هۆکارەکەی. هەنێ هۆکار هەیە کە وەکو خوێنبەربوون وەکو باسمان کرد ئەبێتە هۆکاری کەمخوێنی بۆیە ئەو کەسە لەوانەیە نیشانەی ئەو خوێنبەربوونەی پێوە دیار بێ وەکو پەڵەی شین لە پێستیا یان خۆی بیزانێت کە کە خوێنبەربوونی هەیە پێمان ئەڵێ ئەو کاتە ئێمە زیاتر بیر لە کەمی ئاسن نەکەینەوە و کەمخوێنی بەهۆی کەمی ئاسنەوە کە هۆکارە سەرەکیەکەشی خوێنبەربوونە بۆیە لێرە گرنگتر لە زانینی کەمخوێنی هۆکارەکەیەتی و دۆزینەوەی هۆکاری کەمخوێنیەکە لەبەرئەوەی چارەسەری کەمخوێنی ئاسانە، ڕەنگە قورسترین چارەسەری ئەو بێ کە خوێن تێکردن بێ، بەڵام چارەسەری زۆر ئاسانتریشی هەیە لەوە، تەنها لەوانەیە گۆڕینی شێوازی ژیانی ئەو کەسە یا خۆراکی یان هەنێ شت لە ژیانیا کە بیگۆڕێت بتوانێ وای لێ بکا کەم خوێنەکەی نەمێنێ، بەڵام لێرەیا ئەگەر هۆکارەکەی چارەسەر نەکەین دووبارە ئەبێتەوە، بۆیە ئەبێ بگەڕێن بە دوای هۆکارەکەیا. هۆکارەکەی بە گشتی ئەتوانین بڵێین بۆماوەییە وەکو تەلەسیمیا و جۆرەکانی هاوشێوەی تەلەسیمیا چونکە چەند جۆرێکی کەش هەیە بەڵام باو نین لای ئێمە خۆشبەختانە لەگەڵ هۆکاری جگە لە بۆماوەیی کە ئەوانەشە کە باسمان کرد کە گرنگترینیان خۆراکیە خۆراکی و کەسانە گەر ناتەندروست بێ ئەبێتە هۆی کەمخوێنی هەروەها ئەگەر ئەو کەسە با بڵێن تووشی خوێنبەربوون بووبێت یان نەشتەرگەریی قورسی بۆ کرابێت ئەو کەسانەش ئەگەری تووشبوونیان بە کەمخوێنی زۆرە. باشە دکتۆر کرداری هەرس چ پەیوەندیەکی بە کەمخوێنیەوە هەیە؟ بەڵێ زۆر زۆر گرنگە ئێمە وەکو ئەزانین ئاسن پێکهاتەیەکە لە خۆراکا هەیە بۆیە بێ لە ڕێی ڕیخۆڵەکانەوە هەڵمژرێ و بچێتە ناو خوێنەوە و لەوێوە چێتە مۆخی ئێسک و ئەو شوێنانەی کە بەرپرسە لە دروستکردنی خوێن بۆیە ئەگەر کۆئەندامی هەرس و جگەر تەواو نەبێت کێشە دروست دەکات هەر لە گەدەوە دەست پێ بکەین ترشی گەدە زۆر زۆر گرنگە بۆ گۆڕینی شێوازی ئەو ئاسنەی کە وەریەگرین بۆی لەش بتوانێت سوودی لێ وەرگرێ بۆیە ئەو کەسانەی کە نەشتەرگەری بڕینی گەدەیان بۆ کراوە بۆ نموونە زۆربەی زۆریان تووشی کەمی ئاسن و ڤیتامینەکانی کە ئەبن کە هۆکارن بۆ کەمیان هۆکارە بۆ کەم خوێنی بۆیە لێرە کۆئەندامی هەرس و جگەر زۆر زۆر گرنگە پاش ئەوە ڕیخۆڵەکان بە هەمان شێوە هەنێک کەس هەیە پێڵێن هەستیاری گەنمی هەیە هەستیاری گەرمیش هۆکارێکی سەرەکییە بۆ دروستبوونی کەمخوێنی، لەبەرئەوەی ئەو کەسانە ڕیخۆڵەیان تەواو نییە، ڕیخۆڵەیان توانای وەرگرتنی ئاسنەکەی نییە و گواستنەوەی بۆ بۆ خوێن. هەروەها پێڵێن میکرۆبی مەعیدە لای خەڵک بەناوبانگە کە بەکتریایەکە H. pylori پێوترێ، ئەویش هۆکارە بۆ کەمخوێنی و کەمی مادەی ئاسن، لەبەرئەوەی کاریگەری هەیە لەسەر گەدە و ڕنایەت گەدە بە تەواوی شێوازی ئاسنە بگۆڕێت بە شێوازەکەی کە سوودی لێ وەرگیرێت. ئینجا دکتۆر بۆ کەسانەی کە ڕێژەی خوێنیان هەندێک جار هەیە دابەزێ ئێمە لێرە و لەوێ گوێمان لێ بێت هەندێک خواردن هەیە ئەڵێن بۆ ئەم بابەتانە باشە من ناوی هەندێک خواردن ئەڵێم ئەگەر تۆ بۆمان ڕاست کەیتەوە ئەڵێن چەوەنەر باشە مێوژ باشە بە تایبەتی ڕەش کەرەوز باشە نیسک باشە ئەم بابەتانە ئەڵێن ئەگەر هاتوو کەسێک کەم خوێن بێت و هاوکارانم ئەڵێن جگەری حەیوانیش ئەویشم بیر نەچێت زۆر دروستە ئەمانە بۆ بەرزکردنەوەی ڕێژەی خوێنن یاخود بۆ ڕاگرتنین لەو ئاستەیە چونکە ئەم ئەم دوانم من گوێ لێ بۆ ئەڵێن بۆ ئەوەیە کە دانە بەزێن دێکێڵێن نا بەم خواردنانە ڕێژەی خوێنەکە بەرزە بێتەوە. بەپێی هۆکارەکەیە بەدڵنیایی بۆ نمونە کەسێک ئەگەر هۆکارەکەی بۆ ماوەیی بێت زۆربەی خۆراکان سوودیان نابێ بۆی جگە لەوانەی کە بۆ نمونە folic acid ی تایە کە لە سەوزەیە هەیە زیاتر. کەوەر و کەرەوز و ئەو جۆرە سەوزە یان کە وەکو گەڵایە با بڵێین یان بیبەر ئەوانە folic acid ی زۆر تیایە ئەوانە سوودی هەیە بۆ کەسانی کە کەمخوێنەکەیان بۆ ماوەیە و هاوشێوەی تەلەسیمیایە تەلەسیمیان هاوشێوەی تەلەسیمیا بۆ ئەو کەسانی کە کەمی ئاسنە نیسک و سپێناخ و گۆشت و جگەر وەکو باست کرد جەنابت لەبەرەی جگەر لە بابەتە خۆراکیەکانە زۆرترین ڕێژەی ئاسنی تایە بۆیە بۆ کەسانی کە ئاسنیان کەمە واتە هۆکاری با بڵێن بۆ منە کەم خوێنەکان ئەگەر خوێنبەربوون بێت ئەوەی کە زۆر زۆر باوە لە خانمانە کە باسمان کرد بەڵێ بە دڵنیایی ئەگەر خانمێک گۆشت بخوا بە باشی تووشی کەم خوێنی نابێت گەر سوڕی مانگانەشی کێشی کێشەی هەبێت بەڵام ئەگەر خۆراکەکەی لەلایەکەوە تەواو نەبێت و گۆشت نەخوا بە تەواوی و لەلایەکی کەوە ئەو سوڕی مانگانەک هەبێت و خوێنی زۆر بێ بە دڵنیایی تووشی کەم خوێنی بێ بۆی کەمی ئاسنەوە بۆیە خۆراک بە پێی هۆکاری کەم خوێنیەکەیە. زۆربەی هۆکارەکانی کەم خوێنی کە کەمی ئاسنە بەڵێ بە خۆراک چارەسەرەکرێ بەڵام توانای لەشیش بۆ وەرگرتنی ئاسن زۆر نییە ئەو ئاسنەی کە چەوەنەر چۆنە لەم بەینە؟ چەوەنەر بەڵێ یەکێکە لەو خۆراکانەی کە ئاسنی تیایە بەڵێ سوودی هەیە بۆ کەسانی کە کەم خوێنەکەیان بەهۆی کەمی ئاسنەوەیە بەڵام ئەو کەسانەی کە بۆ ماوەیە بۆ منە کەم خوێنەکەیان یان هۆکارێکی کەیان هەیە گەدەیان تەواو نییە یان ڕیخۆڵەیان تەواو نییە سوودی نابێ ئەو کاتە بەڵێ سوودی. شێوازی ئامادەکردنی خواردنەکان جیاوازی هەیە؟ بەڵێ لێر بۆ پێکهاتەی ئاسن جیاوازی نییە بەڵام بۆ ڤیتامینەکان و بۆ folic acid بەڵێ جیاوازی هەیە بۆ نمونە بە گەرمی هەنێ ڤیتامین تێگەچێت هەنێکی تێک ناچێت بۆیە لێرە شێوازی ئامادەکردنی خواردنە خۆراکەش کاریگەری هەیە بەڵام کاریگەریەکە بۆ پێکهاتەی ئاسن کاریگەری نییە بەڕاستی. باشە دکتۆر ئەمە ئەو خواردنانەی کە سوودی هەیە بۆ کەسانی کە کەم خوێنن یان تووشی کەم خوێنی بوون باشە چی سەبارەت بە کۆمەڵێ خواردن کە زیانی هەبێت؟ بەڵێ ئێمە لە کۆمەڵگای ئێمەیا چا خواردنەوە لە هەموو شتێ زیاتر زیانی هەیە بۆ دروستبوونی کەم خوێنی. چا پێکهاتەیەکی تیایە کە پێی وترێ phytate ئەم پێکهاتەیە لەگەڵ ئاسنا یەک ئەگرێ ناهێڵێ هەڵمژرێت و ئەو کەسە فڕێ ئەیات. ئێمە وەکو باسمان کرد نزیکەی لە سادەی ئەو ئاسنەی کە وەریەگرین لە ڕێی خۆراکەوە ئەچێتە خوێنەوە. هەر بە ئاسایی خۆمان لە سادەی فڕێ ئەیین و توانای دکتۆر لێرە یەک پرسیارم هەیە لە بەرەوەی من چاخۆرێکی زۆر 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 خراپم بۆ دایمەن ئەم گرفتە هەیە لێرە پرسیارەکەم ئەوەیە ئایا چاکە هەر نەخۆینەوە یاخود لەگەڵ خواردنەکەیان نەیخۆین هۆکارە بۆ ئەوەی کە ئێمە سوود لە خواردنەکە وەربگرین و ڕێژەی ئاسنەکە نەچێتە لەشمانەوە ئایا ئەم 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 دوو جیاوازیەمان پێ بڵێ بە ئەرک نەبێ؟ چا خواردنەوەکە بەپێی تا دوور بێ لە کاتی نان خواردنەکەوە باشترە. باشترە. باشترین شت ئەوەیە دوای دوو سەعات لە نان خواردن چا بخورێت بۆی سوودی تەواو وەرگرین لەو ئاسنەی کە لە خواردنایە. بەڵام زۆربەی کەسەکان کێشەی ئاسنیان نییە بەڕاستی بۆیە چا خواردنەوە دوای نان خواردن ئەتوانین بڵێین بۆ 99% خەڵک کێشەی نییە بەڵام ڕەنگە لە سا یەکێک هەبێ ئەو چا خواردنەوەیە کەمخوێنەکەیان زیا کات یان کێشەیان بۆ دروست کا بەڕاستی. هەر ڕووخانەوە نوێژ دوای نان خواردنەوە چاکە حازر. یەکسەر بێ هێشتا چێشتەکە لێ نەنراوە بێ چاکە حازر بێ. بەڵێ ئەو ئاسنەش کە ئێمە وەریئەگرین دوو جۆرە جۆرێکی با بڵێین ئاژەڵیە وەکو لە گۆشت و جگەر و پێلکە و ئەوانە هەیە جۆرێکیشی ڕووەکیە کە لە نیسک و سپێناخ و لە سەوزەکانە هەیە کە باسمان کرد ئەو جۆرەی کە با بڵێین ئاژەڵیە ئەوە کێشەی نییە لەگەڵ چایە. ئەمە لێرە بیستم ئەوە ڕوون کەمەوە چونکە زۆر کەس وازانی هەموو جۆرەکانی ئاسن وەکو یەکە ئێمە دوو جۆر ئاسنمان هەیە ferric و ferrous بە ئینگلیزی ئەو دوو جۆرە ئاسنە یەکێکیان چا کاریگەری نییە لەسەری ئەویکیان کاریگەری هەیە بۆیە لێرە ئەتوانین بڵێن کاریگەری چا خواردنەوە زیاتر لەسەر ئەو کەسانەیە کە گۆشت کەمە خۆنەوە کەمە خۆن عەفو ئەوانەی کە گۆشت کەم خۆن. ئەگەر چاکە لە دوای گۆشتەکەش بخۆن ئاساییە یان هیچ کاریگەریی نییە؟ لەبەرئەوەی چا کاریگەری نییە لەسەر ئەو جۆری ئاسنەی کە لە گۆشتا هەیە. کەواتە بۆ کەسانی کە گۆشت و جگەرە خۆن دوای ئەوە توان چاکەشان بخۆن بە پێی وتەی دکتۆر ئەوە هیچ کێشەیەکیانە بەس ئەو کەسانی کە سپێناخ و نیسک و ئەم بابەتانە گۆشت کەم ئەخۆن چاکە درەنگتر بخۆن چاکە درەنگتر بخۆن لەبەرئەوەی کە چا ئەبێتە هۆکارێک بۆ حلێکی زۆر باشە لەمەودوا گۆشت زۆر ئەخۆین و چاش زۆر ئەخۆین. ئێمە وا ناڵێین وا ناڵێین لەبەرئەوەی گۆشت پێویستی هەر کەسێ لە ئێمە ڕۆژانە بە 80 غرام گۆشتە 80 غرامیش هەر کەسێک دەتوانێت بزانێت چەنە زۆر کەمە پێویستی ڕۆژانەی هەموو کەسێک 80 غرامە لە گۆشت بۆیە لەوە زیاتر ئیتر زیانی ئەبێت. دکتۆر چی سەبارەت بە شێرپەنجەی خوێن؟ یان نیشانەکانی دروست بوون یان گەشتنی کەسێک بە شێرپەنجەی خوێن چییە؟ بەڵێ شێرپەنجەی خوێنیش هۆکارێکە بۆ کەم خوێنی سەرەتا پاش ئەوە شێرپەنجەی خوێن ئێمە تا ئێستا هۆکارێکی ڕاستەوخۆ نەدۆزراوەتەوە بۆ دروستبوونی شێرپەنجەی خوێن واتە بڵێین پێکهاتەیەکی خۆراک یان شتێک کە 100% بێتە هۆکار بۆ دروستبوونی شێرپەنجەی خوێن بەڵام ئەگەر یەکە زیا ئەکات. بۆ نمونە پێکهاتەکانی بڵێن هەواکەی کە هەڵێمژین ئەگەر پێکهاتەی هایدرۆکاربۆنی تیا بێت کە لە دووکەڵی سەیارە و موەلیدە و مەکینەی گاز و ئەوانەیە هەیە ئەگەری دروستبوونی شێرپەنجە زیا ئەکات شێرپەنجەی خوێن بە تایبەتی جۆری AML زیا ئەکات لەو کەسانەیە کە لوکیمیای خوێن کە زۆر لە هەمووی مەترسیدارترە ئەگەری زیا ئەکات بە پیسبوونی ژینگە هەروەها پیسبوونی ژینگە بە تیشک کە بابەتێکە ڕەنگە لای ئێمە زۆر باو نەبێ، بەڵام ئەو کەسانەی کە نزیک وێستگە ئەتۆمییەکان ئەژین، نزیک ئەو شوێنانە ئەژین کە بۆ نموونە لە وڵاتی یابان کە بڵێین بە کاتی خۆی کارەساتی نەوەوی ڕوویاوە تیایە، ئەو کەسانەی کە دەورپشتی ئەو ناوە ژیاون زۆربەیان تووشی پەکەوتنی مۆخی ئێسک بوون یان شێرپەنجەی خوێن بوون، واتە پیسبوونی ژینگە بە تیشک. بە پیسبوونی هەوا بە پێکهاتەی هایدرۆکاربۆن ئەمانە دوو هۆکاری هۆکار نا ئەتوانین بڵێین زۆر فاکتەری سەرەکین بۆ دروستبوونی شێرپەنجەی خوێن بەڵام ناتوانین بڵێین هۆکاری هۆکارن لە 100%. جۆری کەشمان هەیە کە بۆ ماوەیە هەنێک کەس لە ڕێی بۆ ماوەیەوە بۆیان ئەمێنێتەوە وەکو شێرپەنجەی خوێن لێرە ئەو ڕێژەیە زۆر کەمە توانین لە سایەکی شێرپەنجەکانی خوێن بۆ ماوەیە و لە ڕاستیا زۆر باو نییە تا خەڵک بترسێت و بکەوێتە دڵەڕاوکێوە لە شێرپەنجەی خوێنی کەواتە گەر کەسێک لە خێزانەکەی شێرپەنجەی خوێنی هەبێت نەترسێت بەوەی کە بۆ ماوەیی بۆی بمێنێتەوە. تەنها پێویست دەکات پشکنینی خوێن بکات ساڵانە، پێویست ناکات تووشی دڵەڕاوکێ بێ یان بڵێ 100% منیش تووش ئەبم، بەڵام ئەگەر دوو کەسی خێزانەکەی پلەیەک پلەیەکی بڵێن خێزانەکەی تووش ببن هەنێ پشکنینی تایبەت هەیە کە ئەکرێت بۆ جینەکانی ئەو کەسە ئەگەر بازدانێکی بۆ ماوەی ڕوویابێ کە بەرەو شێرپەنجە بیبات ئەبێ زووتر پشکنینی خوێن بکات بۆ خۆی ئەو کەسە لەوانەیە 6 مانگ جارێ پێویست کە تەنها زووتر پشکنینی خوێن بکات لە کەسانی ئاسایی. جا با پرسیارێک بۆ خانمان بکەم لێرەیە ئەو کەسانەی کە بەردەوام ئەکەونە سوڕی مانگانە یاخود ئەو خانمانەی کە دووگیانن لێرەیە چۆن مامەڵە لەگەڵ خۆراک و لەگەڵ بابەتی کەم خوێنیا بکەن؟ بەڵێ ئەم بابەتە زۆر زۆر گرنگە لەبەرئەوەی زۆرترین ئەو کەسانەی کە تووشی کەم خوێنی ئەبن لە کۆمەڵگای ئێمە خانمانن ئەویش بەهۆی سوڕی مانگانەوەیە لەگەڵ خۆراک ئەو دوو هۆکارە بەیەکەوە لە خانمانە زیاترە لە سادەی خانمان کەمی ئاسنیان هەیە و کەم خوێنیان هەیە بەهۆی ئەوەوە لەسەر ئاستی جیهان نزیکەی 1 ملیار کەس ئاسنی کەمە. نەک کەم خوێنە ئاسنی کەمە یەک ملیار کەس ئێمە باسی وڵاتەکانەکەن وڵات هەیە هەژارە وەکو وڵاتانی هندستان و ئەوانەی ئەفریقا و ئەمانە بەڵێ بە شێوەیەکی گشتی بۆیە لەسەر ئاستی جیهان یەک ملیار کەس ئاسنی کەمە بەڵام ئەو ملیارە کەم خوێن نییە بۆیە سەرەتا بە کەمی ئاسن دەست پێ ئەکا نەخۆشیەکە دوای ئەوە بێ بە کەم خوێنی ئاسن تەنها بۆ دروستکردنی خوێن نییە ئاسن لە خانەکانیشە خانەکان هەمووی بەکارێنێ بۆ بەرهێنانی وزە بۆیە ئەو کەسانەی کە ئاسنیان کەمە پێش کەم خوێنێکە هەمان نیشانەی کەم خوێنیان تیایە وەکو بێهێزی، بێتاقەتی، لە مناڵانا لەوانەیە گەشەیان دواکەوێ، لەوانەیە لە خوێندنا دواکەون، بۆیە زۆر گرنگە کەمی ئاسن و کەم خوێنی بدۆزرێتەوە پێش وەخت. سەبارەت بە خانمانی دووگیان لێرە پێویستی خانمانی دووگیان زۆر زۆرە بۆ ئاسن لەبەر ئەو بڵێن کۆرپەلەی کە لە سکیانە چی ئاسن لە لەشی ئەو ئافرەتە بێ ئەیبا کۆرپەلەکە بۆ خۆی دایکەکە ئەگەر بڕی ئاسن لە لەشا باش نەبێ پێش دووگیانیەکە بە دڵنیایی تووشی کەم خوێنی بێ و کەمی ئاسن دوای ئەوە کەم خوێنی ئەبێت بۆیە ئەبێ ئێمە ئەڵێن دووگیانی بەردەوام بێ بە پلان بێت بەلانی کەمەوە سێ مانگ پێش ئەوە ئامادەکاری بۆ بکرێت پاش ئەوە خانمەکە بتوانێت دووگیان بێ لەبەر ئەوەی چەندین پێکاتی خۆراکی کەش هەیە وەکو folic acid و ئەمانە کە ئەبێ لەشی خانمەکە بە تەواوی هەڵی گرتبێت و تیا بێت تاکو مناڵەکەش تووشی کێشە نەبێت و دایکەکەش دوای تووشی کەم خوێنی نەبێت و کەمی ئاسن نەبێت لە دووگیانەکەیە بۆیە لێرە کێشەیەکی کەش هەیە لە دووگیانە بابەتی خۆراک و ئەبینین ئەو کەسانێک کە بڵێن ئەو خانمانی کە دووگیانن تووشی دڵتێکەڵاتن و ڕشان و ئەوانە بەتایبەتی لە سەرەتای سکا بە تایبەتی بەو بە گۆشت و بەو پێکهاتانەی کە ئاسنی زۆر تیایە بۆیە ئەوەش ئەبێتە هۆکارێک دیسانەوە بۆ کەم خوێنی لە ئافرەتانی لە خانمانی دووگیانە بۆیە ئەمە زۆر گرنگە لێرە ئەو بابەتە بزانرێت بۆیە هەر لە قۆناغی دووەمی دووگیانیەوە کە لە 12 هەفتەیەوەیە یان سێ مانگی دوای سێ مانگی سکەکە ئەبێ هەموو خانمێکی دووگیان ئاسن وەرگێت بەبێ ئەوەی پشکنینیش بکات. بەڵام ڕێژەی ئاسنەکە جیاوازە، ئەگەر کەم خوێن بێت و ئاسنی کەم بێت ئەبێت دوو ئەوەنە یا دوو هێندە یا سێ هێندە وەرگرێت، بەڵام ئەگەر بڵێین ڕێژەی خوێن و ئاسنی کەم نەبێت ئەبێ بڕێک وەرگرێ کە نەهێڵێ دابەزێت کە ڕۆژی بۆ نمونە یەک جارە، بەڵام ئەگەر کەم خوێن و کەم ئاسن بێت ئەبێ ڕۆژی دوو جار یان سێ جار وەرگرێت. بۆیە ئێمە زۆر ئەیبینین لە خانمانی دووگیانە لە پێنج مانگ یا شەش مانگی دووگیانەکە یەت ئەبینین کەم خوێنە بڕێکی کەم ئاسنی وەرگرتووە کەمتر لەوەی کە پێویستی بووە یا وەری نەگرتووە. بەڵێ بەڵێ هۆکارێکی زۆر سەرەکیە بۆ دروستبوونی کەم خوێنی و کەمی ئاسن. دەست خۆش دکتۆر گیان سوپاس بۆ تۆ سوپاس بۆ تەواوی زانیاریەکانت. سوپاس بۆ ئێوەش. زۆر بەخێر هاتی. سوپاس بۆ تۆ.